وکاتتان باش. تابعانی یعنی پۆل دوازی زانستی لەوانی رابردو باسی گۆشە خێراییمان کرد. ئێستا باسی گۆشە خێرایی میلی چرکەژمێری کاتژمێر دەکەیت. خۆت دەزانی ئەوە سەعات ژمێرەکەیە، پێدەرێ سەعات چەندە، ئەوە پێی دەرێن دەقیقە ژمێر، خولەک ژمێر، ئەوەیان کە زۆر باش دیار نییە، ئەوە چرکە ژمێرە. پرسیار کتابی لەسەرەوە سێجار لەوزاری هاتیتەوە لەسەر چرکە ژمێرەکەی. بێگومان هەمان بیرۆکە لە بوو دەقیقە ژمێرەکەش دەتانین بەکار بینی. ئەگەر بێت و ئەو بازنەکەی کە باسمان کردبێن لێرە جێبەجێیکەین، بۆ میلی چرکە ژمێر لێرەیە، ئەمە ئێرە دەکەینە خاڵی دەست پێک دەکەینە سفر، واتە لێرە بۆن موناگە بە پلە حساب بکەین لێرە سفر پلێ. دوایی دەڕوا لێرە دەبتە 90 پلە، واتە کە گەیشتە 15 چرکەی بەرامبەر چەندە 90 پلەیە. واتە ئەگەر سەعاتەکە داها ببیراتەوە زۆر باشە. ئەوان کەش بۆ شێوەی دەچینە دوێ بۆ نمونە کە هاتە 30 چرکەی، واتە بوویتە 180 پلە. بە نسبەت چرکە ژمێرەکەی ئەو، بە نسبەت دەقە ژمێرەکەی کە زۆر باسی ناکەین، ئەویان دوایات و بەخۆت هەمان بیرۆکەی لەگە بەکاردێنی. بۆنمە ئێستاکە ئەگەر وا دانین لەسەر دەی ڕاوەستایە، یعنی مەسەن ئەوە کە بووە دەدەقا، تەمشا دەکەین چەند پلەیە؟ 6 پلەیە. لە بۆ چرکەکە شەرۆ بوو دە چرکە 6 پلە، بەڵام لە بۆ چرکەکەی دەمانگە ئەوە دە چرکەیە، لە بۆ دەقیقە ژمێرەکەی دەرێن 6 پلەکە بەرامبەر دە دەقیقەیە، تە تەنها یەکەی کاتەکەی ناودێنی. ئەوەی کە زۆر پرسیارە سایتۆ چرکە ژمێرەکەیە. باشە، ئێستا زانیت یانی ئەوە هەمان بیرۆکەی یەکە گۆڕینەکانی تێدایە. واتە ئەگەر بەڕیف بوو ئەوە یەک چارێگە ڕیوی بڕیە چرکە ژمێرەکە، یەک چارێگە ڕیوی کە بڕیە دەرێن یەک لەسەر دوو ڕیڤە بەرامبەر 90 پلەیە، بەرامبەر یەک لەسەر دوو پای ڕادیانە. واتە کاتێک 15 چرکە هاتیە، گۆشەلادانەکەی بەڕیف چەندە؟ یەک لەسەر چار. با دگری چەندە؟ 90. بەڕادیان چەندە؟ یەک لەسەر دوو پای ڕادیان. دوای دەتوانین یاسای لەگە بەکاربین، بەیاسای دەتوانین ئەوانە بدۆزینەوە. ئەوەش بازنەکە بە تەواوی. ئێستا ئەگەر بێت و بیرۆکەی ئەوەی بەکاربێنین کە سن بۆنمە لێرە باسی ئەوەی بکەین گۆشە خێرایی میلی چرکە ژمێر بەڕاد چرکە چەندە، ئەمە مەسەن پرسیارەکە بزۆندە بەس پێت دەرێ گۆشە خێرایی میلی چرکە ژمێری کاتژمێر بدۆزەوە. ئەوەن هیچ ئەوک ناداتی ژمارەش توال لە لوچکەت و شتەکانی دیکە سابتە بە خۆت دەزانی نەگۆڕەکانی کە دەزانی، یعنی بۆ نمونە دەزانی کاتژمێر یەک خولی تەواو دەکا بە چەندی؟ بە 6 چرکەی. مەبەستمان چرکە ژمێرەکەیە، کەتە چرکە ژمێرەکە یەک خولی تەواو دەکا بە 6 چرکەی. 6 چرکەکە دەلتاتیە، یەک ڕیڤەکە گۆشەلادانەکەیە، دەتانی گۆشە خێرایی بدۆزیەوە. و ئەگەر یەکسەر دەزانم ئەگەر بەڕادیان بۆ نمونە بەڕادیان چەندە؟ بەڕادیان دوو پایە. بەڵام ئاگات دەبی گۆشەلادانی کاتژمێر نێگەتیڤە، لوچکە بە ئاراستەی میلی کاتژمێرە، مادەم بە ئاراستی میلی کاتژمێر بوو گۆشەلادان بە نێگەتیڤە، واتە گۆشە خێراییەکەشی بە نێگەتیڤ بە سالب دەردێتن. واتە ئێستاکەم لۆ ئەوەی بمەوێ بە ڕاد چرکە ببینمەوە یاسای بەکاردێنم. یاسایەکە لە بۆ هەمان هەری ئاسای یانی گۆشە خێرایی بەکاردێنم جارێک لە بۆ ڕاد چرکەی، جارێک لە بۆ ڕیڤ. گوتمان گۆشەلادانەکەی بە سالب دادەنێین، گۆشەلادانەکەمان سالب دوو پایە، سالب دوو پایە. ئەگە بە ڕیڤ بیدرێ یەک ڕیڤە، یەک ڕیڤیش دەکاتەوە دوو پای، دەچی دەیگۆڕی دەبتە دوو پای. بەڵام سالبەکەمان لەبیر ناچن. ئەو بەس ئێستا مەلۆچ دەبینێ ئێستا کە گۆشە خێراییەکەی دەدۆزینەوە، بەس گۆشە خێراییەکەی لەوەیە. کات ئێستا دەین ئەو سالب دوو پای شێستەکە کاتەکەیە، ئا گۆشەلادانی سالب دوو پای بە شێستەکە دەبڕێ، کورتیکەوە دەبتە سالب پای لەسەر سی. کاتە ئەو سالب پای لەسەر سیە، ئەوە گۆشە خێرایی چیە؟ گۆشە خێرایی چرکە ژمێرە. ئەگەر دابەشەکەی بکەیت ئیتر بەشمارە سالب ئەو پۆین دەتانین برین 1037، ئەوە بە نزیک چیە؟ ڕاد چرکە.
ئەوە ئاسانترەوت لە بیر دەمینێ. واتە هەنگاوانەش تاینەکە بەبییر بمێ گۆشە خێرای کاژمێر سالب پای لەسەر سیە، سالب پای لەسەر سی لە بیری چوو ئەو یاسایە بەکاردێن. گۆشەلادان دابشکات. گۆشەلادان چەندە؟ یەک خولەواتە سالب دوو پای، دوایەکەش دابەشی ش بەچەندی تەواو دەکات بە شێست سرکەی. ئەگە دیگە بە ڕیف دویست تە ناژمارەکان دەگۆڕی. دەیدری یەک ڕیف یان دەبتە یەک لەسەر شێست. سیسان بە سالبە ئەوی دابەشەکەی ژمارەکە بە پۆین تا دەێت. واتەوە گۆشە خێراییەکە نەگۆڕە. میلی چرکە ژمێرەکەەوە هەمیان ینی گۆشە خراییان نەگۆڕە نە خێراتر دەبیە هێواشە بتەوە کاتە ئەوە ئەو ژمارانە نەگۆڕن لە بۆ میلی چرکە ژمێری. بابزانین دەتوانین چی دیکەی لێ دەر ئەنجام بکەین پێش ئەوی بگەینە پرسیارەکەی. لە ئیمتحان کە پرسیار دێتەوە شێوازی پرسیارەکان گۆڕانکاری بە سەدادێ جاری وا هەیە بۆ نمونە ئەو پرسیارێکە لە کتابیە بەڕادیان داوای کردی دەرێ بەڕادیان لۆم بین بەڵام تو دەتانی ئەنەگەرات و گۆشەلادانەکە دەداتێت لە زۆربەی پرسیارەکان. مەسەن پێت دەرێ بۆ نمونە لە وزاری هات بۆ 2019 خولی یەکەم دەیگۆ ئەگەر گۆشەلادان سی پلەبی هیچ چرکە ژمێری چەند کاتی پێچووە واتە گۆشەلادانەکەی دابێ. تو دەچی چ دەکەی بەبێ ئەو یاسانە بەکاربیی دەچی ئەو گۆشەلادانە بە دگریە گۆشەلادان بە دگریە ئەتو گۆشە خێراکی تانی بدۆزیەوە سال پای لەسەر سی بەڵام ئەوە چ بوو ڕادێن چرکە بوو دەچی ئەو گۆشەلادانەی دەکەیە ئەوی لە پرسیارداکی دەیکێچێ دەیکەیە ڕادیان ئەو جدەی لە بۆ دگریەکەی دەیدۆزیەوە. بەڵام لێرە ڕێگای تر هەیە ئەگەر بە پلەبوو ئەو یاسایی بەکاربیە دەلتاتی یەکسانە بە ئەو گۆشەی بە دگری دەداتێت دابەشی شەشی بکات. ئەوە چی پێ دەبینمەوە کاتی گۆشەلادانی چرکە ژمێر ئەگەر هات و بە چ بوو بە دگری بوو ئەم بۆ نەگۆتی پاش کە گۆشەلادانی چل پلە بوو ینی چل دگری چرکە ژمێرەکە ڕۆیشتە ئایا چەند لەسەر چرکەی چەندەمە تو دەچی چ دەکەی چلەکەی دابەشی شەشی دەکەی ئەو یاسایە لە چێ هات دوای ئەتوو دەیدۆزیەوە لە چاچکە من یەکە چیانت فێرەکە ئەوان کللو تو بە جدێمە تاچ فێر بزانانی ئەو یاسانە لە چێ دێتن بگومان ئەو یاسایە لە کتابی نییە ئەتوو ڕێگای دوور درێشێتانی بەویش حەلیکەی دوور درێشە دوستی هەنگاو بەڵام ئەو ڕێگایەگە بزانانی زۆر ئاسان دەیبوون ئەوی لە وزاری هات بووە دەیگۆ سی پلە سی دا بە شەشکە دەکات پێ چرکە و لە کۆر دەبتەوە. دەگەراتەوە جارە گۆشەلادانەکە بە چ بوو گۆشەلادانەکە بە ڕادیان بوو ینی بۆ منە پێی دەگۆتی ئەگەر هاتوو دەڕادیان بوو گوتی چرکە ژمێر دەڕادیان ڕۆیشت چرکە ژمێر دوو ڕادیان ڕۆیشت چار ڕادیان ئایا پێ دەڵێ ئایا کاتی چەند پێچووە هەنی کە دەتیستەکەی ئەو جارە دەل تاتی دەری بە ڕادیان جارە 9.55 ئەمێن ئەو 9.55 دۆ ڕوون دەکەمەوە ئەو جەچ دەزانی ئەوەشیان کو ئەو هایلی هاتیە. بێگومان بەبیر دەینەوە بخۆی بە یاساش هەل دەکرێ بەڵام ئەوش هەریاسایە ئەوە خێراترە تو دوایە کە پرسیارەکەم لەو حەلکردی بە یاساەکەی حەلی دەکەم ئەمێن بەڵام ئەو ڕێگا کوتەشی هەیە. ئەمە دەزانین چرکە ژمێرەکە کە یەک خولی تەواوکرانی چەند ڕادیانە دوو پای ڕادیان بە چەندی تەواوی دەکا بە شێست چرکێ. دوو پاراادیان بە شێست چرکەی تەواو دەکات. ئەدیفە تا ڕادیانی بە چەندی تەواو دەکات. هەنی بۆ نمونە ئایا سێ ڕادانی بە چەندی تەواو دەکات بزانە ئەو جۆرە لێکدانەی دەزانی وات ئەو هایەتێ بزانە ئەگە سیرکەین لەوەکە تەمەشاکە دلتا تیەکە جارانی دووپایەکەی کرایە ئەمە دلتا تیماندەیەکە تە دووپایەکە لەوەی دەستە ژێری لە یاساەکەی شێست فێتا ڕادانەکە دەمینێت واتەوەی بی بزانانی ئەوە ئەوە زۆر خندە ئەو شێوازی ڕاستەوانێت خندە کەواتە یاسایەکەمان لەوەی دروست کردە ئەوان کەش هەر لەوەی دروستەکرێ ئەگە بە ڕێڤیدا یەکسەر زاران شێست بۆ نەگۆتی یەک لەسەر چار ڕیب یەک لەسەر چار ڕیب چەند چرکەی پێچووە ها ئەگە بەفر خۆمان بینەوە یەک لە چار ڕیبیانی لە ژمارە سەیەکەی ینی پازە چرکەی پێچووە ئەگە بر یەک لە سەر جاران شێست دیسان دەکاتەوە پازدا چرکە ئەوە وەکو فاست بۆی وایە هەر فاست بێە دەتانی بەکاری بینی بەڵام دوای ئەمێن کە پرسیارەکان دۆشکار دەکەم پرسیارەکان
بە شێوازی یاسا هەلدەکەن. ئێدا چنەوەی بەش ئەو پرسیارەیەکە لە وزاری دوسێ جار هاتیتەوە، ئاخر جار پێجگەلە لە ساڵانە 2019 خولی یەکەم هاتەوە بە گۆڕانکاریەوە. ئایا کاتی پێویست چەندە بۆ ئەوەی چرکەی میلی کاژمێر واتە چرکەکەیە بە گۆشە لادانی چار ڕات بخولێتەوە؟ واتە داوای کاتەکەی دەکا بە گۆشە لادانیشی دایتەوە. ئەمن دێم لۆ ئەوەی ئەمن کاتی بینمەوە گۆشە لادانیشم هەیە، پێویستە گۆشە خێراییم هەبیتن. ئەو گۆشە خێراییەکە ەگە لە بیرت مابوو یەکسەر بەکاری دێنی، دابەشیکەوە ژمارەیە دەردێتن. ئەگەر نادەی دەرەی گۆشە خێرایی چرکەژمێر دەکا سالب گۆشە لادان دابەشکات، گۆشە لادانەکەی سالب دوو پایە. بزان ئەو گۆشە لادانی بەکار ناێنم چکە من گۆشە خێراییەکەی دەبینمەوە، دەتوانم گۆشە خێراییەکەی ببینمەوە لە یەک خولی لۆ من هەمان گۆشە خێرایی دەبی لە هەر ڕادێنە چیتکەکە بەکاری بینم. کاتێکم جار چمان کردێک گۆشە خێراییەکەمان دیتەوە دەرین سالب دوو پای دابش شێست دەکاتن سالب پای لەسەر سی. ئێستا دێم گۆشە خێرایی میلی چرکەژمێری دەبینمەوە، دەرێم دەلتاتی یەکسانە بە گۆشە لادان دابش گۆشە خێرایی. ئەو جارە گۆشە لادانەکە یعنی ئەو جارە کاتیلۆکیە دەبینمەوە لە بۆ چارەکەی بۆ ئەو چار ڕادێنەی بە سالبی دادەنێم، وا گۆشە خێرایی سالب پای لە سەسیەکە دەکا سالب 1047 تەمشا دەکەی 38.2 چرکە دەردێتن. واتاگەتوی ئەوت لەبیر مابوو ئەو یەکسەرتانی لێرە ئەنجامەکەی پایەکەی دابشکە گۆ ژمارە لەبیر نمابوو ئەنجامەکەی دەردێت. دەشتانی بە یاسایەکەی فازلوەکە هەلەکەی هەر کاتە گۆشەی بەڕادێندا بجارە 9.55 بکە دەکات 4 جارە 9.55 دەکات 38.2، ئەوە پێی دەڵێن فاز دوێی. ئەوە دیسان هەت دووبارە لە ئەوی بزانی کە کاژمێر بەو شێوەیە لە 2019 خولی یەکەم هاتۆ درێ. ئایا کات پێویست چەندە بۆ ئەوەی چرکەی میلی کاژمێر گۆشە لادانی سی پلە ببڕیت؟ دەی یەکەم جار دەچی دەرەی گۆشە لادانەکەی دەکەمە ڕادیان بە دیگریە دابش 57.3 دەکەی دەبتە ڕادیان. باش، ئەوە بۆ ڕادیان. ئێستا دەلتاتی دەوێت دەلتاتی دیسان یەکسانە بە گۆشە لادان دابش گۆشە خێرایی. گۆشە لادانەکە چەندە؟ تەمەشە ئەوە بە سالب دادەنی لێرە سالب 0.52 لەبەرەوەی هی کاژمێری. ئەدی گۆشە خێراییەکە دەزانم سالب پای لەسەر دوو ناچم ببینمەوە، تا زانم سالب پای لەسەر سیە، سالب پای لەسەر سی، ئەوە ئەنجامەکەی پێنج چرکە دەردێت. ئەدی ئەگەر بەو یاسایی کە ئەمە دامان نابوو دەرەی سێ تا دگریەکەی دابش شەشیەکە، ئەو سیەی دابش شەشکە پێنج چرکە دەردێتن. ئەوە لە بۆ پرسیارێکە لە 2019 خولی یەکەم هات بووە. ئەگەر دەقیقە ژمێر بوو، ئەگەر دەقیقە ژمێر بوو هەمان یاسای لۆ بەکار دێنم، هەمان یاسای بوون مەساگە بە تو بڵێتن ئەو سی پلەیە چەند مەسەن چەند کاتی پێدەچێت. کاتی پێویست ئەگەر بە کاتەکەت بە چرکە نەداتێ، کاتەکەت بە چرکە نەداتێ ئەتوو پێویستە مەسەن بژاردنەکان بە دەقیقە بوو، تر ڕێگا زۆرە تانیە تۆی بگۆڕی لە بۆ ڕێگایەکەی بینی ینی بە گۆڕانکاری بزانی چەندە. بەڵام ئەتوو چ دەکەی لێرە دەی گۆشەکە سیە، دیساندا بە شوەی دەکەی، هەر ئەو ڕادیە نەدەردێتن. بەڵام ئەو جارە ئەویان تەمەشا ئەوە سالب پای لەسەر سی لە بۆ چمان دیتەوە؟ ئەوە کاتێک بە ڕادێن دەرهات بوو. بەڵام ئەدێگە بە تویانگۆ پێیان گوتی گۆشە خێرایی کات میلی دەقیقە ژمێرەکەی دەی بەکاربینم هەینێ، هی دەقیقە ژمێرەکەی بەکاربینم، ئەندی برم سالب ئەو هەر پای تەوان هەردوو پایەکەیە. بەڵام ئەوە شێست سرکەنی هەینێ، شێست چییە؟ شێست دەقەیە. واتە ئەو ئەنجامە، ئەو ئەنجامە کە ئەمە لێرە بەڕات سرکەتەوەنەوە چرکەکەی وێت ئێرە هەنێ نابتە ڕات سرکە
دبترات منت واتر همان ژمارە بەڵام ئەو جارە رادیان منتە ئەوەندە جیاوازی هەیە واتە ژمارەکە هەر تەواو ڕۆژمارەی بەکاردێنەوە بەڵام سالب پای لەسەر سی رادیان چرکە نیە هەینێ دەبتە سالب پای لەسەر سی رادیان منت ئەوەش رادیانە رادیانەکان دەزانی دەڕوا کەواتە هەینێکە دەبتە پێنج منت یعنی پێنج چرکەکە دەبتە پێنج دەقە ئەگە بگەڕێنەوە سەر سەعاتەکەی تەماشاکە ئەو گۆشەی سی پلێ چەند چرکەیە ئەگە چرکە ژمێرەکە لێرە بی پێنج چرکەیە ئەدی ئەگەر دەقیقە ژمێرەکە لێرە بوو ئەگە دەقە ژمێرەکە لێرە بوو پێنج دەقەیە واتە هەمان فکرەیە هەر دەتوانی با بگەڕێنەوە سەر ئەو سلایدێکە یاساکە هەر ئەو یاسانە دەتانی بەکاربینی یان ئەو ڕێگای بەکاردێنی ئەویان بە خۆت حەلیکە ئەوە بزانە ئەنجامەکەی چ دەبێت ئەو پرسیارەشان 2010 خولی دووەم هاتەوە یەکێک لە ساڵەکانی کەشە پرسیارە هاتەوە دەرێت زەوی هەر 365.25 ڕۆژ جارێک بە دەوری خۆدا دەسوڕێتەوە یعنی مەبەست ساڵە کە مە دەرێن ساڵ مەسەلەن 366 ڕۆژە یان دەڵێن 365 ڕۆژە هەمانی شوبات کە 28 یان 29 لەبەر ئەو چارێگەیە ئەو ڕۆژە چ تەواو نییە دەسوڕێتەوە دەرێن ناوەندە گۆشە خێرای سورانەوەی بدۆزەوە بە ڕاچرکە ئەوە کاتە دایتێمە بەڵام بە ڕۆژە کاتەکە نە بە سەعاتە نە بە دەقەی نە بە چرکەیە جارێک یعنی یەک خولی دایتەمە واتەوە گۆشە لادانە دات ئەوە گۆشە لادانە چەندە یەک ڕیبە یەک ڕیب دەکات چەند دەکا 6.28 ڕاد یەک ڕیب دەچی دەیگۆڕی دەکات دوو پای ڕاد ئەمە لێرە 26.28 ڕاد ئەدی کاتەکە کاتەکە بە ڕۆژە داوای چمان لێ دەکا داوای گۆشە خێرایی دەکا بە ڕاد چرکە ئەوم گۆشە لادانمان کردە ڕادیان مە کاتەکەی بکەمە چرکە کاتەکە ئەوە بە ڕۆژە دەبی جارانی 20 ساری بکەم دەبتە سەعات واتە ئەگە گوتی ڕادیان سەعات لێرە ڕادەوەستی ئێستا جارانی 20 سارمان کرد بووە سەعات جارانی شستم کرد بووە منت واتە ئەگە گوتی ڕادیان منت لێرە ڕادەوەستی کە چاوەڕوان دەکرێت لە ساڵانی تکاگەر بێتەوە ئەو جارە بە ڕادیان چرکەنێتەوە ئەگەر گوتی بە چرکە ئەو جارانی شێستەش کەی دەکەیت لێی ئەو هالە یەکسەر ژمارەکانمانە نووسی یەک یەک نووسیتمان کاتە دەرێین ڕۆژەکەی جارانی 24 ساعت دەکەین جارانی 16 دەقە و جارانی شێست چرکەی دەکەین ئەو ژمارە گەورە بە چرکە دەردێتن دەی دەری گۆشە لادان دابەش دەلتاتی گۆشە لادانەکەمان چەند بوو 6.28 دابەش ئەو ژمارەی دەکەین 1.99 جاران دەتوان سالب 7 ڕاد چرکە دەردێتن ئەوە گۆشە خێرایی کێیە زەویە کاتێک بە دەورەی خۆردا یەک خولی تەواو دەکا واتە زۆر کووە زۆر کەمە بزانە ڕادێنێکی زۆر کەم دەبڕی لە چرکەکی وایە چونکە یەک ساڵی پێدەچیتن کاتە ئەوە گۆشە خێرایی زەویە بە دەورەی خۆردا ئەو پرسیارانە پرسیاری پایسکلەکەی پرسیاری سەعاتەکەی پرسیاری زەوی ئەو سێ پرسیارە زۆر گرنگن زۆربەی ساڵ یەکە چیان دێتەوە خاصە نەگە ساڵی پێشە خۆی هیچ نەهات بووە ئەنی بۆ ئێستاکە مە لە ساڵی 2020 لە سەردەمی کۆرۆنای ئەگەر پرسیاری پاسکلەکەی ئەو ساڵ نەهاتەوە کە زۆر مرەشەحە بێتەوە ئەگەر ئەو نەهاتەوە لەوانەیە سن لۆنگۆ بێتەوە کەواتە ئاگاداری ئەو سێ پرسیارەی بە کە پەیوەندی بە گۆشە خێرایی هەیە دیتە تەرێکێک لە پرسیارەکان فکرە چی جیاوازی تێدا بوو بیر لەوەی مەکەوە زۆر جار تەلەبە پرسیارەوەی دەکە دەبی امتحانات ئەسیلە کوبی ئیتر لە مەودوعات و شارەزا دەبێت هەمیشە ئەسیلان دەکەی پرسیاری خارجی ناتەوە بەو شێوەی بۆ نمونە ئەوەی دەگۆڕێت چیە هی کاتژمێرەکەی لە کتابی دەرێ بە ڕادیان لە امتحان گۆیتی دگری خارجی هەر ئەوەندەیە پرسیاری خارجی گران گران نایەتەوە هی گرانیش نایەتەوە پرسیارەکان هەمووی ناو کتابیە ئەوەم لە فیزیای قسەی دەکەین هەموو ئینا کتابی دواش ئەسیلەی دەبینی
ئیتر لە فەیسبوک و لە سایتەکان و لەولاولان دە پرسیاران دەبینی پرسیاری ئاڵۆز و دوور و درێژ و یاخود پرسیارێک فکرشتدا زۆر زەحمەتە لۆ تەڵەبەی بەستەمەشاکە هیچیان نەهاتیتەوە. قەیناگە وەختە بە خۆت پێمەشغول کە، بەڵام لەو زاری هەموو پرسیارەکان هینا و کتابینە و دوایە بەخۆت شارەزا دەبی.